پێغەمبەر صلی الله علیه و سلم فەرموویەتی منداڵەکانتان فێرە مەلەوانی بکەن. بەڵێ بینەرانی 963، سڵاوتان لێ بێتەوە، کاتتان باش. ئەمڕۆ لای کاپتن توانا نامیقین، ناسراوە بە بۆرەکۆیی، یەکێکە لەو مەلەوانانەی کە چەندان جۆری مەلەوانی جیاواز و سەرکێشی لەگەڵ ئاودا ئەنجام دەدات و پێی وایە کەم کەس هەن بتوانن ئەم جۆرە مەلەوانی و ئەم جۆرە سەرکێشانە ئەنجام دەن. دەربارەی ئەم پرسە و بابەتی مەلەوانی لەگەڵ کاپتن خۆیان قسە دەکەن. سڵاو دەبێت کاپتن. سڵاو، بەخێر بێن، زۆر سپاس، بەخێر بێن سەرچاوان. کاپتن گیان، تایبەت یەک دوو ڤیدیۆی بەم دوایەت بڵاو بووە کە مەلەوانی دەکرد لە دۆکان، دەنگدانەوەشی باشی بەخۆی بین. ئەمە چ جۆرە مەلەوانێکە، چۆن دەتوانیت ئەنجامی بدەیت؟ ئەو مەلەوانە لە بۆ کەسی مەلەوان زۆر ئاساییە، بەڵام ئەگەر کەسێک مەلەی نەزانی لۆی زۆر قورسە و ئەو شێوازەی کە دەستەکت ڕادەگری، دەستەکت دەجولێنی، ئەو هەر هەموو کەسێک دەیزانی. ئەگەر مەلەی عوڕەی قانونی بزانی، ئەوەیە جیاوازی دروست دەکا ئەوەی کە ئەکادیمی مەلەوانی بکە یان عەشایری مەلەوانی بکە. بە حوکمی ئەوەی لە کوردستان ئاوی زۆرمان هەیە، خەڵکەکە زۆر فێرە مەلە بووە بە عەشایری، لۆیە ئەو شێوازەی پێ زۆر سەیرە، ئەگەنا هیچ شتێکی وا نابینم کە زۆر قوڕس بی لۆ کەسێکی ئەکادیمی. کاپتن، ئەو مەلەوانیانە یاخود زۆر جار سەرکێشی دەکەیت لەگەڵ ئاودا، 10 مەتر دەچیتە قوڵایی ئاو یاخود بابەتی تر، ئەمە هیچ مەترسیەک لەسەر ژیانت دروست ناکات؟ نائاساییە، دیسان دەگەڕێمەوە لۆ هەمان خاڵ. ئەگەر کەسێک بە ئەکادیمی بیکە، دەتوانی هەر 2 مەتر جارێک وا لە خۆی بکە کە هەوا لە لوتی بکە و زەخت لە جێ بکە بۆی پەردەکانی گوێی نەتەقی، زۆر بستە ژێر ئاو. ئەمن دەتوانم تا 20 مەتریش بڕۆمە ژێر ئاو، زۆر ئاسایی. کاپتن، چەند دەتوانیت مەلەوانی بکەیت لە ئاوێکدا، نمونە بمێنێتەوە مەلە بکەیت بە بەردەوامی؟ لە ڕۆشتن ئەتا 50 کیلۆمەتر دەتوانم مەلەوانی بکەم، لە مانەوەش دەتوانم بە ڕۆژ مەلەوانی بکەم، 6ی بەیانی تا 6ی ئێوارە یان 6ی ئێوارە تا 6ی بەیانی، بەڵێ. ئەی چەند دەتوانیت لە ژێر ئاودا بمێنیتەوە؟ ژێر ئاو سیستەمەکی جیاوازە، پەیوەندی بە مەلەوانەوەدا نییە، پەیوەندی بە سیەکانەوەدایە. ئەو کەسێک کە زۆر مەلەوانی دەکا، سیەکانی گەورە دەبی، توانای مانەوەی دەبی و ئەگەر بمەوێ دەورەکی بکەم یان بتوڵەکی بکەم زۆر بمینەوە، پێویستە و بەلای کەم پێویستت بە مانگێک دەبی ڕۆژانە بەس بچێ بناوە تا سیەکانت گەورە بی. لە ئێستادا تا 2 دقە 3 دقە دەتوانم. کاپتن، ئەو سەرکێشیان خود ئەو بابەتانێک کە بڵاوی دەکەێتەوە لە ڕێگای تیکتۆک، ئامانج لێ چییە یاخود سۆشیال میدیاکان بەگشتی؟ ئامانجی من هیچ شتێکی وانە کۆکردنەوەی پارە یان ڕێکلامکردنی بی. لۆ خۆم هەموو عالم دەزانی بەتەڵ عراق بووم، بەتەڵ کوردستان، لە مەلەوانی بەشداری چەند پاڵاوتیم کردی و چەند شادی مەلەوانیم هەیە لە دەرێ و لە ناوەخۆ. ئامانجی من ئەوەیە کەسێک ئەگەر مەلەوان بی، هیچ ئاوەک ناتوانانی بیڕوخێنی. هەموو کەس پێویستە مەلە بزانی. پێغەمبەر صلی الله علیه و سلم فەرموویەتی منداڵەکانتان فێرە مەلەوانی بکەن. پێویستە هەموو کەسێک مەلەوانی بزانێ. ئەمە ساڵانە لە هەرێمی کوردستان زۆر کەس دەخنچێ بەهۆی ئەوەی کە مەلەی نازانین. باشە کاپتن، جیاوازی مەلەوانی لە مەزبەح لەگەڵ لە مەلەوانگە لەگەڵ ئاوی ڕووبار و زێیەکان چییە؟ بەنسبەتە من هیچ جیاوازەشی نییە. بە جۆر ئاومان هەیە، جارشکەش باسم کردیە، ئاوی ڕۆیشت و ڕاوەستانمان هەیە، ئاوی قوڵ و تەنکمان هەیە، ئاوی سارد و گەرممان هەیە، ئاوی شیرن و سوورمان هەیە، ئاوی یعنی پیس و خاوێنمان هەیە. ئەگەر کەسێک ئەکادیمی مەلەوانی کرد، یاسایەکانی سیباحەی زانی، دەتوانی لە هەر دە جۆر مەلەوانی کێشەی بۆ دروست نەبی.